وە هەروەها خوای گەورە تەوفیق تەدا لە دنیا و قیامەتیشدا. فەرمێ شێخ، ئەگەر تۆ ڕاستکەی لەگەڵ خوای گەورەدا، خوای گەورە لەسەر مەنهەجێکی سەلیم تۆ دائەنات. واتە هەر کەسێکت بینی کە مەنهەجی سەلیم نەبوو، لایدا خەلەل لە کوێیدا هەیە؟ لە ئیخلاصەکەیدا، چونکە ئیخلاص ڕەئسی هەموو شتێکە. هەر کەسێ لایدا لە خوای گەورە تەوفیقی نەدا، چونکە لە گەر بە بیرتان بێ لە تەفسیرەکەی شێخ ناسر سەعدی وتمان سێ جۆر هیدایەت هەیە، وەنیە؟ هیدایەتی ئیرشاد، هیدایەتی تەوفیق و هیدایەت الثبات والدوام. هەر کەسێ بەردەوام نەبوو لەسەر ئەو مەنهەجە پاکەی کە خوای گەورە بۆی ناردووە، بزانە خەلەل لە ئیخلاصەکەیدا هەیە، دنیای داخل بووە. ئیتر دنیا بە جۆرەها شت داخلە بێت، ئیمما حب الظهور، حەزەکەین دەرکەوین لە ناو خەڵکە، خوا پەنامان بدا وە زۆرە جاری وایە پێت خۆشە دەرکەوی لە ناو خەڵکە، خەڵک باسی بکە، یا حبی ریاسەتە، زەعامەت، یا ماڵێکی کەمی دنیایە لە دەستی خەڵکیدا، بەهۆی ئەوەوە ئێستا زۆرێک هەیە لەوانەی ئەهلی بیدەع بەهۆی ماڵی کەمی دنیاوە تێکەوتوونە، وانیە؟ یا بەهۆی ریاسەت و زەعامەتێکەوە تێکەوتوونە. ئیتر وەلحاسڵ شتێک هەر دێت ناو ئیخلاسەکەتەوە. جاری وا هەیە شتێک داخلی ئیخلاسەکە دێت، بە دەعوەکەتە تۆ مقابلەکەت بڕوخێنی، بە دەعوەکەت بە تۆ ئەو دەرس و دەور و عیلم و ئینەی بڵاوێکەیتەوە بۆی ئەو بڕوخێنی خۆت بەسەریا زاڵ بیت. وریای ئەو شتە بین. ئەوانە هەمووی فەرم هۆکارە بۆ لادانی چی؟ لە ڕێگەی ڕاست و لە مەنهەجێکی سەلیم.